من ذا الذی یقرض اللە قرضا حسنا فیضاعفه له اضعافا کثیرە واللە یقبض ویبسط وإلیه ترجعون. بەناوی خوای بەخشندەو میهرەبان سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز و خۆشەویست. دیارە دەزگای خێرخوازی بەخشین لە چوارچێوەی هاوکارییەکانی لە مانگی ڕەمەزانی پیرۆز وەکو تەواوی ساڵانی ڕابردوو بۆ ئەمساڵیش چەند پڕۆژەیەکی گرنگی بۆ هاوکاری خەڵکی هەژار و کەمدەرامەت ڕاگەیاندووە. یەکێک لەو پڕۆژانە بریتیە لە دابەشکردنی سەبەتەی خۆراک لە تەواوی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان کەوا زیاتر لە 2000 سەبەتەی خۆراکە. ئەمڕۆش هەردوو نووسینگەی سۆران و ڕەواندزی دەزگای خێرخوازی بەخشین 150 سەبەتەی خۆراک بەسەر خەڵکی هەژار و کەمدەرامەتی ناوچەکە دابەش دەکەن، فەرموون بینەرمان بن. ساتە بە ناوی دەزگایی بەخشینی سۆران و ڕواندزیش بەخێراتنەچی ئەو کەناڵی پەیامەکەین کە ساڵانە ئەو پڕۆژەی ئەو کارتۆنە بەخشینی ئەدات ئەو خەڵکە هەژار و نەدارەی چونکە ئێستا کوردستان بە قەیرانێکی زۆر سەخت و دژوار و بێ ئیشی و بێکاری تێئەپەڕی و خەڵکی هەژار و نەداریش گەلەک زۆرە پێویستی بە ئەو کارتۆنە بەخشینەیە و ئەو خەڵکە خوا پێداوەی کە خوا ئەو پارە و داهاتەی پێدانە هیوادارین ساڵانە هاوکاری دەزگای خێرخوازی بەخشین بکەن تا ئەمەش بە پێی توانا و بۆکران بتوانین ئەو خۆراکەی بەسەر هەژاران دابەش بکەین. خوا خێرێ دەزگای بەخشین بنوسی بەڕاستی هەموو سارێ خەڵکی بەسەر کات و لە کاتی خۆیدا ئەو شتێکی زۆر گەورەی لە کن خوا و پێغەمبەرە ئیشەڵا خوا پایەداریان نەکە نازعیشیان نەکا وەڵای هەتا ئێسقان لەبەر ئەوەی ئێستا وەزعەکە زۆر زۆر خەرابە موچە تاخیر دێ وەڵ ئاست زروفەکە خۆش نیە و هەنگۆ لەو وەختەی لە کاتی تەنگاوی ئەگەنە خەڵکی فەقیر و هەژار ئەوە لەکن خوای گەورە ئیشاڵڵا قەت قەت ناچی و سوپاسی هەستی بەڕێزیشیان ئەکەین خوا خێرو بنووسی. دەست و خۆش بن ئەو هاوکاریانە زۆر زۆر پێویستە بەو خەڵکە کەمدەرامەتە و هەژارەی خوا خێریان بنووسێ خوا لێیان ڕازی بی ئەو خەڵکە یەکجار یەکجاری پێویستە خوا لەوانە ڕازی بکە ئەو هاوکارەی دەدەنە ئەو فەقیر و هەژارانە. وەڵا دەزگای خێرخوازی بەخشین دەرەجە ئێک باشە و لۆ خەڵکی کەم دەرامەت و هەژار زۆر زۆر باشە. وەک بەرنامەی بەخشین توانیمان کۆمەڵێک ئازوقە و سەبەتی خۆراک ئامادە بکەین بۆ خەڵکێکی یەتیم، منداڵی بێ باوک و خەڵکی هەژار، خەڵکی کرێچی نەخۆش لە سنوورەکەمان. ئەمە زۆر دوعا خێر بۆ ئەو خێرومەند و خێرخوازانە ئەکەین و هیوادارین بەردەوام بن لەگەڵمان بۆ ئێمەش بتوانین ئەو خەڵکە فەقیر و هەژار و کەم دەرامەتانە بەسەرکەین ان شاء اللە. ئەو خەڵکانە لە سنوورەکەمان ناونووسینمان کردوون و سەردانی مەیدانیشمان کردوون، خەڵکی نەخۆش، خەڵکی کرێچی، بێ مووچە، بێ ئیش، بێ کار و کەسابەت ئەوە لەناو پرۆژەکەماندا جێیان ئەبیتەوە. یاڕەبی جێ مەکان و بەهەشت بی خوا خێری ئەو خێرخوازانەش بنویسی کە ئەو چشتەی لۆمان ئێرێن زۆر مەمنون. پیاوم زۆر. خەرابەوە لە سەر جەیکەتی چەند سارە کلیەکی لە دەستدا دەمارەکی لە دری گیرایە جا پێویستین پێ بەڕاستی خوا خێر و بنویست یا ڕەبی جێگە و بەهەشت بی یا ڕەبی خوایە. زۆر پێویستە بەخوا دەست چاو خۆش بن خوا خێرێ بنویسی خوا ڕەبی خوا هەر بەردەوام بن بەخوا شەش هێتیمێ هیچ محاشم نییە هیچ و هیچ خڕ تەلەبەنە. دەوام بن خوا دەست و چاویان خۆش بن خوا خێریان بنویسی خوا ڕەبی بەخوا هەرینێ ببینن هەتا هەتاش دەست چاو خۆش بن خوا. دەست خۆشیتان لێ دەکەین خوا خێری دەزگای خێرخوازی بنووسێ و خێرخوازانێک کە هاوکاریمان دەکەن و لە ئێستاش دەباری دۆخی خەلک خۆش نییە و نازیگیرە هەرچەندە ساتێکی زۆرە لە قەیرانداین بەڵام زۆر زۆر دەست خۆشی لەو خێرخوازانە دەکەین کە هاوکاریمان دەکەن هیوادارین بەردەوام بن لەسەر خێرخوازی خێری خوان و هاوکاری بەخشین بکەن بۆ ئەوش بتوانی هاوکاری خێرخوازان بکە. بسم اللە الحمد للە والصلاة والسلام علی رسول اللە ئێمە وەکو بەرنامەی بەخشین نووسینگەی سۆران و نووسینگەی ڕواندز ئەمڕۆ کە هەستاین بە دابەشکردنی 150 کارتۆن خۆراک ئازوقە بەسەر ماڵە فەقیر و هەژاران و دایکە یەتیمانە. ئێمە هەموو ساڵێک لە ڕەمەزان ئەو بەرنامانمان هەیە کە ئازوقە بەسەر خەڵکدا دابەشکەین ئەم فەقیر و هەژاران. تەبعەن ئێمە سوپاسی ئەو خێرخوازانە ئەکەین کە هاوکاری ئێمە کەن کە بتوانین تۆزێک لە ئازار و ئەشکەنجەی ئەو خەڵکە سوک کەینەوە لەسەر مالیان تەمەن بتوینێت و ئێستا لە کوردستان بە عام بڵێ لە نەبوونی فەقیری ڕووی لە خەڵک کردیە تەبان زۆر خەڵک پێش ئەو کاتێ زۆر تەلەفۆنیان لەو کردینە کاکە جان ئەگەر ئازوقەک هەبی ئاوڕمان لێ بدەنەوە فەقیر و هەژار تەمان ئێستا کە 150 مان تەوزیع کردە ئەگەر تەوزیع کەی لەوانەیە هەزارش تەوزیع کەین هێشتا بەش نەکا بەڵام الحمدللە ئێمە الحمدللە ئیستا کە توانیمان 150 ئازوقە دابەش کەین بەسەر ئەو فەقیرانە سوپاسی خوا ئەکەین و سوپاسی ئەو خەڵکانەش ئەکەین کە یارمەتیان داین هاوکاریان کردین زۆر زۆر سوپاسیان ئەکەین دەستی خۆش بی دەست خۆشیان لێکەین. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست ئەوەی بینیتان دابەشکردنی 150 سەبەتەی خۆراک بوو لەلایەن دەزگای خێرخوازی بەخشین هەردوو نووسینگەی سۆران و ڕەواندوز کەوا بۆ سەر 150 هاوڵاتی هەژار و کەمدەرامەتی ناوچەکەیان دابەش کرد. ئەم سەبەتە خۆراکانە بووە مایەی دڵخۆشی خەڵکی هەژار و کەمدەرامەتی ناوچەکە. خوای پەروەردگار پاداشتی خێری خێرخوازان بداتەوە کەوا بەردەوام هاوکارییەکانیان لە ڕێگای دەزگای خێرخوازی بەخشین ئەگەیەنن بە خەڵکی هەژار و کەمدەرامەت. تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم.